بینەرانی ئازیز لە هەرکوێکن سڵاوی ئێمەتان لێبێ و کاتتان باش. پرۆگرامی ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بۆ ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر سەرخێڵ ئارازمان کردووە کە بەڕێزیان پسپۆری تەندروستی گشتین. ئەمڕۆ لای ئێمە میوانە، قسە و باسەکەین لەسەر پەتای وەرزی و چارەسەریەکانی. دکتۆر گیان بەخێربێیت. تۆ باشتر، زۆر سپاس، سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ تۆش، بەخێربێیت سەرچاو. دکتۆر ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر پەتای وەرزی، لەسەر چارەسەریەکانی. سەرەتا پێم خۆشە بزانم پەتای وەرزی چییە، ئەو کاتانە چین کە زیاتر پەتای وەرزی لێ بڵاو ئەبێتەوە؟ عادەتەن ئێمە وا خۆمان گرتووە کە پەتای وەرزی زیاتر لە زستانە، بەڵام لە ئێستا ئەم چەند ساڵانی ئەخیر پەتای وەرزی لە هەر چوار وەرزەکەی ساڵا بڵاوە. پێم خۆشە خۆ زیاتر ڕوونکردنەوە بیت. بەڵێ، دیارە پەتا یعنی ئەو حاڵەتانەیە کە لە ڕێگەی ڤایرۆساتەوە دروستە. هەر شتێک لە ڕێی ڤایرۆساتەوە دروست بێت یاخود ڤایرۆس و بەکتریاوە دروست بێت کە بوو بە outbreak، یعنی مثلا ڕێژەیەکی زۆر خەڵکی توش کرد، ئەمە بە پەتا بەناوبانگە و بە پەتا ئەناسێ. پەتای وەرزی ئەگەر مەبەستمان لە season flu بێ، ینی پەتای ئەو پەتای کە لە ڕێگەی گۆڕانکاری کەش و هەواوە بێت، ئەمە ڤایرۆسێکە کە لەگەڵ بەشەریەتا بوونی هەبووەوە. یەکەم جار لە 1970ەکانە درکی پێکرا و لەو بیدایەتەوانێ زەرەری خۆیا و گیان لە دەستدانی تیا بۆ. دواتر لەگەڵ تێکەڵابوونی بە بەشەرێت ئەوای کردووە کەم پەتایە، ئەم ڤایرۆسە خۆی بگونجێنە لەگەڵ کۆمەڵگەیە و بێتە هۆی کەوەی کە مرۆڤ مەناعە و بەرگری لەشی بۆ تیا دروست ببێت. ئەمەی کە ئێستا هەیە پەتای وەرزی کە بەڕێز ئاماژە بکردە بە دوو هۆکار. هۆکاری ئەوی کە مەسەلەن ئێمە لەگەل لە وەرزێکە وەرزی گەرما بێت، مەسەلەن ئەچینە وەرزی پاییز و زستانەوانێ، بۆی گۆڕانی کەش و هەواوە ئەم پەتایە زیاتر دەست بەم ڤایرۆسە زیاتر دەست بە active ی و چالاکیەکات و بە هەمان شێوە کە لە دەر وەرزی سەرماشەوە ئەچینە گەرما، لەم مەسافەیە لەم گۆڕانکاری کەش و هەوایە بامان شێوە ڤایرۆسە دەست بە چالاکیەکە. ئەمیش بە هۆی چەند هۆکارێکەوە. یەکێک لە هۆکارانەی بۆ نمونە تۆ لە کاتی وەرزی سەرماکەیتە دەرو زۆر زا حساباتیەوە ناکەی، بەسەرن لەوانەیە قەمیسێک لان، لەوانەیە شتێکی تەنک لەبەر لە پڕکە گۆڕانکاریەکە بێ لە کەش و هەوایە واکات کار لەسەر سیستەمی مثلا بەرگری لەش دەکات. و هۆکارێکی تری ئەوەیە بڵاوبوونەوە و تێکەڵاوبوونی مثلا خوێندنگاکان و زانکۆ و پەیمانگاکان، ئەمانە بەهۆی تێکەڵاوبوونی خوێندکارەکانەوانێ ئەمانە واکات کە ئەم ڤایرۆسە بە خێراتر بڵاو بێتەوانێت. تۆ ئەگەر خوانەخواستە ڤایرۆ هەر جۆرە ڤایرۆسێک بڵاو بێتەوانێت توانی cover ی یعنی کۆنتڕۆڵی دامەزراوەیەکی مثلا دایرەیەکی مثلا وەکۆم تەلەڤیزیۆنی بەڕێزانە توانی کۆنتڕۆڵکەی، مثلا کۆمەڵگا ڕێنمایی بڵاوکەیتەوانێ پێویستە کارمەندەکانی ئێرە ماسک بکەن، دەستکێش بکەن و لە دووری یەک مەتر، ینی کۆنتڕۆڵکردنی ئاسانە. بەڵام تۆ لە خوێندنگایەکە یاخود لە زانکۆیەک یا لە پەیمانگاکە خوێندکار بەم ڕیتمە زیاتر ڕانایەت، بۆیە زیاتر زۆربەی زۆری ڤایرۆس و پەتاکانی زیاتر لە خوێندگا و زانکۆ و پەیمانگاکانە زیاتر تەشەنە ئەسەنن و زیاتر بە ڕێگەی ئەوان و زیاتر بڵاو بێنەوە. گۆڕانکاری کەش و هەواشەوەش جۆرێکی ترە لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و تێکەڵاوبوونی ڤایرۆسەکەەوە. بە ئەوە نەبێت کە ئێمە لە وەرزی هاوین و پایزیشدا ئەم ڤایرۆسەمان نەبێت، بەڵام بە حکمی بەرزبوونەوەی پلەکانی گەرما عادەتەن ڤایرۆسات زیاتر لە پلەی گەرمی ساردا توانای activity یان زیاترەکە، توانای چالاکبوونیان زیاترەکە، بەڵام لە وەرزی گەرما بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما ڤایرۆسات لاوازتر ئەبن، نەک نامێنن، لاوازتر ئەبن لە ژینگە، توانای توشبوونیان بە نەخۆشی کەمتر ئەبێت و ئاستی بەرگری لەشی کەسیش یعنی مرۆڤەکانیش لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ. هیوا هەیە مەسەلەن زۆر جار گوێمان لێ بوو ئەڵێ مەسەلەن خەڵک گوێمان لێ بوو وتێتی مەسەلەن پەتا بگرم بە مانگ من لە جێگەیا بم یاخود پێمەوە یاخود کۆمەڵە لەم حاڵەتانە. خەڵکیش هەیە مەسەلەن ئەڵێ من قەت هەستم نەکردەوە پەتام گرتبێ. ئەمە ئاستی بەرگری لەشی کەسەکە یعنی خاڵێکی گرنگە بۆ کەسەکە و زادن ئەو خواردنانەی کە بەکاری هێنێ، ئەو activity و چالاکیانەی کە ڕۆژانە هەیە، ئەمانە کاریگەری لەسەر تەندروستی کەسەکە ئەبێت و کە کاریگەری لەسەر بەرگری بەرامبەر بە ڤایرۆسەکە ئەبێت. بیرمان نەچێ ڤایرۆسا زۆربەی زۆریان تێکەڵاوبوون و بەرکەوتنیان هەمویان یعنی. هەمان هاوشێوەی یەکن، یانی زۆر مەسەن گەر کۆرۆنا بگری، ئەگەر ئۆمیکرۆن بگری، ئەگەر مەسەن پەتای وەرزی بگری، ئەگەر flu بگری، ئەمانە زۆربەی زۆریان نیشانە یانی تێکەڵاوبوونی مەسەرن کەسە گەر من هەم بێت ئەتوانم بیگوازمەوە بە بەڕێز لە ڕێگەی بەرکەوتنەوە، لە ڕێگەی کۆکەوە، لە ڕێگەی تۆقەکردنەوە، لە ڕێگەی ڕێگا لە ڕۆگاکانەوانێ، یاخود ئەگەر لە شوێنێکی داخراوە بین و هەناسەدانی تیایە مەسەن هەواگۆڕکێی تیایە کەم بێت و چەند کەسێکی تیا بێت مەسەلەن لەم ستۆدیۆ بەڕێزتانە ئەگەر داخراوە و چەند کەسێکی تیا بێت لەم کەسانە یەک دوانێکیان تووشی پەتایەکی ئیعتیادیش بن یان هەر جۆر لە جۆرەکانی ڤایرۆسی کۆرۆنا هەر یەکی لەو شتانە بن لە ڕێی هەناسەدان و کۆکە و دەردراوەکانی دەم و لووتەوانێ ئەگەرێکی زۆری هەیە ئەو کەسانەی تر کە لێرەیان تووشی ئەو جۆرە ڤایرۆسە بن تر هەر جۆرێک لە جۆرە ڤایرۆسەکە بن ڕێگاکانی ڤایرۆسەکان بەشێکی زۆریان هاوشێوەی یەکن ئەو بەشێکی لە چەند خاڵێکە توان باشە بزانین ئەو نیشانانە چین ئەو خاڵە تایبەتانە چین کە ئێمە زیاتر لە پەتای وەرزیە ئەتوانین جیای بکەینەوە لە پەتاکانی دیکە. پەتای وەرزی عادەتەن یەکەم جار بە بەرزبوونەوەی پلەی گەرمی دەست پێکە، ئازاری جومگەکان بە شێوەیەکی گشتی بە تایبەتی جومگەکانی پشت، دەست پێ ئەکا، بەهێزی یانی توانای چالاکیەکانی لەشی کەسەکە کەمتر ئەبێ و هەروەها نەمانی ئارەزووی خواردن کە ئەمە هۆکارێکی تری نیشانەکانی پەتای وەرزیە و ئەم نیشانانەش زۆربەی کات لە کۆرۆنای شا هەیە و لە ئۆمیکرۆنی شا هەیە و لە ئەنفلۆنزای باڵندەی شا وجودی هەیە و لە ئەنفلۆنزای بەرازی شا وجودی هەیە و هەروەها وتمان بەرزبوونەوەی پلەی گەرمی وەک کۆکەیەک کە کەسەکە بە تایبەتی ئەم پەتای کە لەم چەند ڕۆژەی ڕابردووتر لە مانگی ڕابردووترا هەربوونی هەیە وجودی هەیە بە قوڕگێشەیەکی زۆر کەسەکە ئەیگرێتەوە لەگەڵیشا کەمێک کۆکەی هەیە بەس باشترین شتەوەیە کە ئەم پەتایە هێز و توانای نییە دابەزێتە ناو سییەکان یعنی upper respiratory ەوە تا سەر و کۆئەندامی هەناسەدان ئەگرێتەوە بە تایبەتی قوڕگ و ئاوەکان ئەگرێتەوانێ توانای داخڵبوونی بە سییەکان نییە، ناتوانێت بچێتە ناو سییەکانەوە، تەبعەن سوپاس بۆ خوا و ئەمەش کاریگەری ئەوەی نییە مەسەلەن مەترسی گیان لەدەستدان و مەترسی داخڵبوون بە نەخۆشخانەکانی نییە کە ئەمەش شتێکی زۆر باشە بەڵام توانای گواستنەوەی خێرایە یانی ئەگەر من هەم بێت ئیحتیمالیە بەڕێزیش تووش بی بە ئاسانی لێمەوانێ بەڵام ئەوەیە کە مەترسی گیانلەدەستدانی نییە، زائیدەن مەترسی ئەوەی نییە کە کەسەکە پێویستی بە جیازی ئۆکسجین و هەناسەدان و ئەم بابەتانە بێت، کە ئەمەش خاڵێکی گرنگە، خۆی هەر نەخۆشی بە شێوەیەکی گشتی ناخۆشە، بەڵام هەندێک نەخۆشییە ئاسانە و هەندێک نەخۆشییە گرانترێکە، مەسەن کۆرۆنا ئێمە بەوێ ترسمان هەبوو پێشووتر لێی، ئەوە بوو کۆرۆنا داخڵی ناو سییەکان ئەبوو، ئەیتوانی خۆی بگەیەنێتە سییەکان و بەمەش شەوانە ڕێژەی ئۆکسجینی کەسەکە دابەزی، کە ڕێژەی ئۆکسجینیشی دابەزی وای لێ کرد کە کەسە بۆ نموونە تووشی گیان لەدەستدان یاخود تووشی جیازی هەناسەدانی دەستکردی بکات و دواتر نەخۆشەکە هەندێک جار گیانی لەدەست دەدا. بەداخەوە سوپاس بۆ خوا کە لە ئێستایا ئەو نەخۆشیەش کوتانی بۆ دۆزرایەوە سوپاس بۆ خوا. دکتۆر باسێکی ئەوم بۆ بکە کە زۆرێک خەڵک باسی ئەوە ئەکەن کە لە دوای هاتنی ڤایرۆسی کۆرۆنا و چارەسەرکردنی خەڵک زۆرتر تووشی ئەم پەتای وەرزیە ئەبێ و ماوەکەشی درێژترە ئایا هیچ پەیوەندیەک و حاڵەتێک هەیە لە نێوان ئەو دوو حاڵەتەیە یەک بگرێتەوە کە هۆکارێک کۆرۆنا بووبێت بۆ سەبەبێک بۆ ئەوەی کە پەتای وەرزیەکان ڕۆژەکانی درێژتر ئەکرێ یانی ئەوسا ئەیان و سێ ڕۆژ بەڵام لە ئێستا هەفتەیەک زیاتر تۆ بەم پەتایەوە سەرقاڵە بی زۆر زۆر ئەو نیشانانەی کە باست کرد زۆرتر یانی دەرئەکەوێ لەسەر حاڵەتەکان. بەڵێ دیارە ئەمە لەوانەیە مەسەلەن بۆچوونی بەشێکی هاوڵاتیان بێ، بەڵام ئەمە بۆچوونێکی 100% دروست نییە و ئەمە بۆچوونێک نییە بڵێین هیچ بنچینەیەکی زانستی نییە و هیچ سەرچاوەیەکی زانستی چەند بۆچوونە ڕاست نەکردوێتەوانێ، بەڵام ئەوەی ئێمە هەمانە ئێمە سێ ساڵی ڕابردوو لە 2020ەوە تاکو ئەم چەند مانگی ڕابردووش ئێمە لە باری نائاسایی کۆرۆنایە چەند هەفتەیە چەند ڕۆژێک ئەتوانم بڵێم ڕێکخراوی تەندروستی جیهانی باری ئاسایی گەڕانەوانێ و خەوە کۆرۆنای بە حاڵەتێکی ئاسایی نیشاندا لای خەڵک وەکو حاڵەتێکی پەتای ئاسایی کە ڕایگەیاند کە هەر کەسێک تووشی کۆرۆنا بێ وەکو وابێ تووشی پەتایەکی وەرزی بێت و پەتایەکی ئاسایی بێت بەڵام پێشووتر. هاوڵاتی و وەکو مافێکی خۆیەوە نا سەر لە ڕاگەیاندنەکانی شەوانەیە لە دەزگاکانی تەندروستی و لە وەزارەتەوە نێو لە هەموو جیهانەوە ئاماژە بە خەڵکەکە گەر نیشانەکانە هەبوو پێویستە سەردانی پزیشک پێ پێویستە خۆت پارێزی خۆ ئەمە شتێکی زۆر زۆر باشە لە بریەوەی کە هاوڵاتی مسان لە خۆیەوە بەرنام دەرمان بەکاربێن لە بریەوەی کە خۆی چارەسەر بخۆی پێویستە سەردانی پزیشکە بەڵام ئەوەنە focus خراوە یانی تیشک خراوە سەر ئەو بابەتە بۆیە خەڵک بە حەزەرەوانێ گەر بە ئێستەی شەوانێ تۆزێ تووشی پەتایەک پێڵێ من تووشی پەتای کۆرۆنا بووم ڕەنگە ڕەنگە ینی ڕەنگە ئەو کەسە فعلەن تووشکە کۆرۆنا هەر ماوە کۆرۆنا هەر وجودی هەیە کۆرۆنا تاو نەبووە. کۆرۆنا پێشووتریش وجودی هەبوو ئێستش وجودی هەیە بەڵام ئەوە بوو کە کۆرۆنا ئەو mutation ە و گۆڕانکاریەی لە پێکهاتەکانیا کرد وای لێکە ببێتە هۆی گیان لەدەستدانی خەڵک، مەترسی گیان لەدەستدانی زۆرتر بوو، بۆیە هەموو جیان ویستی بەرەنگاری بیتەوانێ و بەرەنگاری کۆرۆنا بێتەوانێ، بەنسە کۆرۆنا وجودی هەیە، بەنامەی کە هەبوو کۆڤید 19 یەکێک بوو لە تازەترین جیلەکانی، بە دوای ئۆمیکرۆن هاو خەفیفتر بوو، بە دوای ئێستا ئۆمیکرۆنی XBB هەیە کە هەمان نیشانەی پەتای وەرزیە، زۆر جار لێکچوونیش هەیە و زۆر جار بە پشکنینی تاقیگەی لە ڕێگەی جیازی PCR ەوانێ ئەبێ بسەلمێرێ ئەم کەسە تووشی مەسەن کۆرۆنا یان ئۆمیکرۆن بووە یاخود تووشی ئەنفلۆنزای وەرزی بووە بەڵام بە هەموو ئاقارەکان تۆ پێویستت بە چارەسەرکردنی کەسەکەیە یانی ئەگەر ئەنفلۆنزای وەرزی بێت و ئەگەر کۆرۆنا بێ و ئۆمیکرۆن بێ یەکێکیان بێ بێ پێویستی بە چارەسەری وەرزیە بەڵام ڕەنگە بۆ نمونە گەر چوار نەخۆش هەبێ بۆ نمونە ئەڵێم یانی نەکرێ بە قیاس بۆ هێن گەر چوار نەخۆش هەبێ بۆ نمونە سێ کەس سیانیان پشکنینی بۆ بکریان یان هەر چواریان پشکنینی بۆ لەوانەیە یەکێک لەو نەخۆشانە تووشێکی پەتای مەسەرەن کۆرۆنا بوو یەکێکیان مەسەن تووشی ئۆمیکرۆن بوو یەکێک لەو بابەت توانیان بۆ نمونە تووشی پەتای وەرزی بوو یانی بەڵام ئەوەیە هاوڵاتی ئێستا زۆر گرنگی نایە پشکنینی ئەو پشکنینی کە نووسراوە پێی ئەوترێت پشکنینی لوت یا خۆ پێ لە تۆبیەکە پێڵێنەوە PCR و باشتریشە هەر ینی هینی نەکانی نیکا لەبەر لەبەرەوەی کە تۆ ئەگەر کۆرۆنا بێت، ئۆمیکرۆن بێت، پەتای وەرزی بێت، پێویستی بە چارەسەرە، پێویستی بە پشوودانە، پێویستی بەو چارەسارانەیە کە پێویستە لە کاتی تووشبوون بە پەتا وەرزییەکان و لە کاتی تووشبوون بە کۆرۆنا هەر شتێک لەو بابەتانە تۆ پێویستی بە چارەسەرە. یانی پێشووتر تەحدیدی کەسەکە ئەکرا مەسەلەن بۆی بزانێت کۆرۆنایە positive ە یان negative ە بۆ ئەوەی ئەو عایلەیە پارێزرێ ئەو کۆمەڵگایە پارێزە بەڵام ئێستا هەم کۆرۆنا خۆی ئەو توانای نەماوە خەڵک کوژێت لەم کاتەیە هەم پەتای وەرزیش ئەو هینینی ئەو ڕسکەی نییە بۆیە کە وتم لەم کاتەیە ینی مەسەلەن احتیمالێ خوانەکە 10 ساڵی تر مەسەن کۆرۆنا جاری تر mutation کا، گۆڕانکاری لە structure و پێکهاتەکانی بکا، زەرەرێکی بەڵێ شێوازی تر بێ بە زەرەر لە مرۆڤایەتی با، بەڵام خۆشبەختانە ئەوەی کە هەیە ئەم جیلە ئەم جیلەی کۆرۆنا کە خەڵک تووشیە بوو لە ڕێگەی ڤاکسین و لە ڕێگەی ئەو herd immunity کە immunity یانی ئەو بەرگری لەش خۆی دروستێکە لە ڕێگەی ئەوانەوە سا لاواز بووە و هیچ کاریگەریەکی لەسەر مرۆڤ نەماوە لەسەر تەندروستی مرۆڤ یانی ئەوەی نەماوە کە مەترسی مردنی لێ بکرێ. سوپاس بۆ خوا. زام دکتۆر پێویستە لە چ کاتێکا ئێمە سەردانی پزیشک بکەین، پزیشکی پسپۆر تایبەت بەو بابەتەی کە ئێمە تووشی ئەو حاڵەتە بین و مەرجیشە یانی ئەو کەسەی کە تووشی ئەم حاڵەتە بێت تووشی پەتای وەرزیە بێ یانی مەرجە عیلاج وەربگرێت چونکە لە زۆر کەس ئەیبینم کە ئەڵێ من بە هیچ شێوەیە ئەگەر مەسەلەن قورسترین نەخۆشیش بگرم من عیلاج وەرناگرم خۆم حەزەکەم بە تەبیعی بە ئاسایی سوڕەکەی خۆی تەواو بکا ئەو ڤایرۆسە و تەواو ببێ یانی مەرجە؟ بەڵێ خۆی پەتا بە عام بە هەموو جۆرەکانیەوانەیە کاری ڤایرۆسات بە عام هەتاکو با بڵێن duration یانی ئەو کاتەی کە بۆی خۆی هەیەتی سوڕەکەی خۆی بەڵێ سوڕەکەی خۆی کە خۆی هەیەتی تەواوی نەکات بە ئاسانی بەرگری لەش لە لەشیا دروست نابێت هەر کاتێک ڤایرۆس داخڵی لەشە بێت سیستەمی بەرگری لەش خۆی ئامادەکا بۆ ئەوەی ئەم ڤایرۆسە لەناوبەرێ کە ئەم ڤایرۆسە توانا و لە یانی سیستەمی بەرگری لەش بەهێز بوو بەرامبەر ڤایرۆسەکە تر ئۆتۆماتیک خۆی ڤایرۆسەکە نامێنێ بەڵام باشترین شت ئەوەیە. یەعنی پەنا نەبرێتە بەر چارەسەری دەرمان و عیلاج و دەرزی ئەم بابەتە. باشترین شت ئەوەیە کە ئەو ڕێگای کە بەڕێزێ باکە ڕێگا دروستەکەی چارەسەری بۆ نمونە خواردنەوەی ئاوێکی زۆر، پشوودانێکی زۆر، یەعنی پشوودانێکی زۆر بەو مانایە نا کەسە کار بکەوێت لە مەسەلەن ژێر جێگە و بەتانیا هەڵنەسێ بڵێ من مەسەلەن من پەتامە. نا یەعنی پشوودان بۆ نمونە خۆی هیلاک ناکا. بۆ نمونە کە لە ماڵەوە بە بەناوی پشوودان نەچێ مەسەلەن غەسلی سەیارەکەی بکا یان بچێ قاپ و قاچاخ دەربێنێ بیشۆیان بچێت ئیش ماڵ بۆ خۆی پاکاتەوانێ بدۆزێتەوە بەڵێ وایە. یانی ئەبێ ژیانێکی نۆرماڵی خۆی زۆر خۆی هیلاک نەکا بۆی ئاستی بەرگری لەشی بەرز بێتەوە با وەرگرتنی بابەتی ڤیتامین سیەکان بە عام کە ئەڵێم بابەتی ڤیتامین سی حەب و دەرمانم نییە مەخسەم مەسەلەن شەربەتی پرتەقاڵ شەربەتی سێو کیوی ئەم بابەتانەی کە ڤیتامین سی تیایە پێویستە وەریگرێتت لە ڕێگەی خواردنەوە بێ یان لە ڕێگەی شەربەتەوە بێت بتوانێت کەسەکە ئەو وەرگری. وەرگرتنی شلە مەسەلەن بابەتی شلەمەنی مەسەلەن شۆربای بەرنجە شۆربای نیسکە ئەم بابەتانە بتوانێت نەخۆشەکە وەرگرێ بۆی ئاستی بەرگری لەشی کەسەکە بەرز بێتەوە و ڕێژەی دەردران لە ڕێگەی میزەوانەیە کەسەکە بکاتە دەرەوانێ بۆی ڤایرۆسە لە لەشیا لاوازتر بێت و بچێتە دەرەوانێ و function ی گورچیلەکان یانی کاریگەری گورچیلەکان بەهێزتر بێ. ئەوەی کە ئەمانە بابەتە سروشتیەکانن ئەو بابەتانەن کە پێویستە هاوڵاتی لە کاتی توشبوون یان مرۆڤ لە کاتی توشبوونی بە هەر جۆرە لە جۆرەکانی پەتا بتوانێت بەکاری بێ. هەندێک بابەتی تر هەیە مەسەلەن کەسەکە زۆر ئازاری هەیە ئەتوانێت پەنا مەسەلەن بۆ پاراسیتامۆڵ مەسەلەن بابەتی ئازار شکێنەکان بەرێت بە ڕێژەیەکی دیاریکراو بە ڕێژەیەکی زۆر نا وە هەروەها لە حاڵەتێکا کە مەسەلەن کەسەکە وای لێهات زۆر زۆر کۆکەی هەبوو خۆی هەستی کرد مەسەلەن زۆر بێتاقەت بوو پێویستە پشکنینی بۆ بکرێ پشکنینی هەوکردنی بۆ بکرێ ئەگ لە کاتی هەوکردنا گەر کەسەکە ئەویش لە ڕێگەی پزیشکەوە بێت ئەگەر کەسەکە هەوکردنی زۆری هەبوو لە ناو لەشیا و پێویستی بە چارەسەر و پێویستی بە بەوە بوو دەرمان یاخود دەرزی بۆ بنووسێ پێویستە پزیشک بۆی بنووسێ جا زۆر جار نەوەم وتووە کە لە زۆربەی زۆری شار و نەک زۆربەی لە هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانە نەخۆشخانە بنکەی تەندروستی مەڵبەند ئەمانە وجودی هەیە سەنتەر وجودی هەیە بۆیە بە پارەیەکی ڕەمزی کەسەکە ئەتوانێت بچێت هەم پشکنینەکەش بۆ خۆی بکە هەم ئەگەر پێویست کات بۆ نمونە هەموو چارەسەرانەش کە لێ وەرێگرێ چارەسەرێکە ئەتوانێت سوودی لێ وەرگرێ و بە شێوەیەکی باش بەکار بە تایبەتی بۆ بابەتی پەتای وەرزی بنکە و مەڵبەند و نەخۆشخانەکانی هەرێمی کوردستان لە ئاستێکی زۆر زۆر باشە ئەتوانن چەند چارەسەری هەم پزیشکەکان هەم ستافەکانی ناو نەخۆشخانەکان توان چارەسەری ئەم بابەتانەکەن چونکە یعنی شتێک بۆ نمونە من لەناو بۆ ناو نەخۆشخانەیەکا داوامەکەم من چۆن بتوام لە کلینکە تایبەتەکەم نەخۆشە چارەسەر بکەم بە هەمان دەرمان بەڵام لە خەستخانەیەکی حکومی نەتوانم چارەسەر بۆیە هەموو شتەکە دووکیان ینی لە هەر لە هەموو سەنتەر و بنکە و مەڵبەندە تەندروستیەکان لە هەرێمی کوردستان لە شاری سلێمانی لە هەموو شوێنەکە وجودیان هەیە ڕۆژانی دەوامی فەرمی کراونەتەوانێ ئەتوانێ هاوڵاتی بچێت سەردانی ئەوێ کا هەم quality دەرمانەکەی باشە هەم بە ڕێژەیەکی کەمی پارەش یانی شتێکی ڕەمزیە شتێکی ڕەمزیە ئەتوانم بڵێ ناگاتە وەرگرتنی شیتە پاراسیتۆڵیش ئەو پارەیە ئەتوانێت چارەسەر بۆ خۆی وەرگرێت و 100% دڵنیا بێت یانی ئەگەر پێویستی بەوەی کە چونکە من یانی باوم ناڵێم موتڵەقیەن بەڵام بە شێوەیەکی زۆر گومانم لەوەیا نییە کە زۆربەی زۆری ئەو کەسانەی کە تووشی پەتای وەرزییە بنان پەتایەکە بن پێویستیان بە بڕێکی زۆر دەرمان هەبێت ئەرەو قسەی بەڕێزی ئەنی کەسەکە پێویستە خۆی herd immunity دروستکە ئەو بەرگری کە لەشی دروستیەکە ئەوە دروستکا بۆ خۆی بۆی بتوانێت چونکە ئێستا زۆربەی زۆری بابەتی دژەهەوکردنەکانیش کاریگەریان لەسەر بە تایبەتی ئەم وڵاتە وڵاتانی شەرقی زۆر کاریگەری لەسەر نەما وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆر بەهۆی بەکارهێنانێکی زۆرە ساز ئێمە جاران بیرمە هەبێکی ئەمۆکسلین لە باڵند کەپسولێکی ئەمۆکسلین وەرئەگیرا کاریگەری هەبوو ئێستا ئەمۆکسیکلاڤش هەستەکەم سەن زۆر کاریگەری نامێنێ یان زۆر جار بۆ ئەم بابەتی پێشووتر لە کاتی کۆرۆنا ئەزیسرۆمایسین کە دەرمانێکی دژەهەوکردنە بەکارێنرێ بۆ ئەو دژەهەوکردنانە و زایدن دژەهەوکردن لە سییەکانە. بەکارهێنرا بۆ بابەتی کۆرۆنا، بەڵام ئێستا بۆ ئەنفلۆنزای ئاسایش خەڵکیش هەر هۆکارەکەی بۆچی ئەگەڕێنیتەوە؟ خەڵکە یعنی زۆر جار خەڵک خۆی بەکارێنێ و زۆر جاریش لەلایەن لە کلینکێکی دەرەوە لە لە دەرمانخانەیە لە شوێنێکی دەرەوە دکتۆر بۆ مناڵانیش یعنی لەم حاڵەتەیە عادەتەن مناڵ بەرگری کەمترە وەک لە گەورە یعنی گەورە توانێ بە هەنێشتەوە خۆی سەرقاڵکە بەڵام مناڵ عادەتەن توش باسی حاڵەتەکانی نیشانەکانیشی کرد نیشانەی یەکەمی تایە یعنی مناڵ زۆر بێهێزەکە بێتاقەتیەکە دایک و باوک یعنی وا ئەکەن کە بۆی زووتر مناڵەکە چابێتەوە عیلاج وەرەگرێ بۆی بەڵام هەنێک کات بەداخەوە یعنی ئەمە لەوانەیە لە ینی دایک و باوکەکەش نەبێ ینی مەبەستیانە مناڵەکە زوو چاک بێتەوە بەپێی بەبێ ڕێنمایی پزیشک بۆ نمونە پێشووتر پەتایەکی گرتووە یا مناڵێکی تری پەتایەکی گرتووە هەمان دەرمانی بۆ بەکارێنی ئایا ئەمە ئەمە باشە ئەمە ڕێگە پێدراوە؟ با عایلە هەیە لێک شروبیان خواردووە یعنی کاتی کۆرۆنا لێک شروبیان خواردووە لەوانەیە ئەم شروبە بەکار بێ بۆ مناڵێ باشە توانێ استیفادە بەڵام بۆ گەورە لەوانەیە کاریگەری نەبێ ئەوە لە هەمان شێوەش لەوانەیە بۆ کاری بۆ گەورە کاریگەری بێ بەڵام بۆ مناڵێک وە کاریگەریە خراپێ لەسەر تەندروستی گەر سەیرێکی وڵاتانی ئەوروپی کەی هیچ کەسێک هیچ یعنی پزیشکێک ناچێ بۆ پەتای وەرزی یان بۆ جۆرە لە جۆ تەنانەت بۆ کاتی کۆرۆناش یعنی هەموو وڵاتە ئەوروپیەکان ئەعلانی ئەوەیان نەکرد مەسەن ئەگەر کەسەکە زۆر ناڕەحەت نەبێت پەنا بۆ خەسخانە نابا ئازار شکێنەکان بەکاربێنێت ئەگەر تای هەبوو خۆی فێنکاتەوانێ شلەمەنی زۆر بخوا ئازار شکێن بەکاربێنێت و پێویست بە هیچ چارەسەرێکی دژەهەوکردن ناکات بەڵام بەداخەوان یعنی من بۆیە ئەوەم گرت یعنی زۆر جار تۆ مناڵێکە هەیە تەمەنی 7 ساڵە ئێستا لە ئێستایا بۆ نمونە amoxiclav ی ئەیتی یان مەسەن azithromycin ئەیتی کە ئەوانە دژەهەوکردنێکی زۆرن ئێ مناڵە لە 7 ساڵ بێ بە 27 ساڵ ئەبێت چی ئەنتیبیاتیکە چونکە بەرگری دروست دەکات یعنی بەکتریاکە جا یەک شتی خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە کە زۆر جار ئەو هاوڵاتیە یان ئەو نەخۆشە بە شێوەیەکی ڕێک دەرمانەکان بەکار نایەنێ بۆ نمونە دەک دوو دەکی لێ خواڵە باش بووم. بە دڵنیایە یانی دژە هەوکردنێکی بۆ نووسێ مەسەن دوانزە کاتژمێر جارێک بەکاری بێنێ ئەو بە دڵی خۆی دوای ڕۆژی دوو جار بەکارێنێ دوای نانخواردن یان دەرزی بەڕێزی فەرموون یانی لەوانەیە یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ کاریگەری نەخۆشیەکە لەسەری یانی بەهۆی دەرمانەکانەوە باشتر بێت بەڵام کاچێتە سەرەی سێم نەخۆ ڕۆژ بەکاری نایەنێ بۆیە زۆر جار گوێمان لێ بوو یانی ڕۆژانە گوێ بیستیە مابین ئەڵێ من لە مانگێکا دوو جار تووشی بۆ نمونە پەتا بووم یان لێم نابێتەوە لێم نەبوونەوەکە چییە بە شێوەیەکی مەزبوط بە شێوەیەکی تەرتیب ئەو دەرمانانە بەکار نانێ بەڵێ چونکە زۆر جار ئەو ڤایرۆسە لەشا ئەمێنێ بەڵام لاواز ئەبێ لە کاتێکا کە خۆت هیلاکەکەیت و دەرمانەکانیش بەکار نەهاتووە ڤایرۆسەکە دەست بە گەشەکردن ئەکاتەوە دووبارە سەفەری خۆی ئەباتەوانێ و هەوڵە نەخۆشەکە دووبارە لە کەسەکەیا دروست ئەبێتەوە بۆیە ئەمانە زۆر زۆر کاریگەری تیایە و زۆر زۆر یعنی بەردەوام دووبارە ئەبێتەوە ناو خەڵکە بۆیە باشترین شت یەکەم خەڵک باشتر وایە پەنا بۆ خەستخانە حکومیەکان بەرێ و زائیدەن نەخۆشخانە و مەڵبەندە توریستەکان و زائیدەن لەگەڵ وایە لە ڕێگەی پزیشکەوانێ بتوانێ چارەسەر ئەگەر پێویستی پێی بوو یانی گەر کەسەکە مەسەن کۆکەی نەبوو پێویست ناکا هیچ دژەوکردنێک وەرگرێ گەر کەسەکە پشکنینێکی کرد و پێ هیچ هەوکردنێک لە لەشیا نەبوو پێویست ناکا هیچ دەرمانێکی هەوکردن وەرگرێ بۆیە هەر باشترە مەسەلەن بە چار ئاو خواردنەوەیەکی زۆر پشوودانێکی زۆر و هەروەها مەسەن لە کاتی بەرزبوونەوەی تایە خۆ فێنککردنەوە و ئەو با وەرگرتنی و بابەت ڤیتامین سیانوانی کە ڤیتامین سی دەوڵەمەندن بە ڤیتامین سی بەکاری بێنێ نەخۆشەکەی بە ئاسانی تێئەپەڕێنێ. زۆر زۆر باشە زۆر سوپاس دکتۆر گیان سوپاس بۆ ڕێنمایی و زانیاریەکانت ئەمڕۆ تۆمان ماندوو کرد بەخێر بێی سەرچاو زۆر سوپاس بۆ دکتۆر سەرخێڵ ئاراس کە بەڕێزیان پسپۆری تەندروستی گشتی بوون ئەمڕۆ لای ئێمە میوان بوون قسە و باسمان کرد لەسەر پەتای وەرزی و چارەسەریەکانی تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.